بناوی خوای بخشنده مهربان سلاوتان لبه برزان خوشحالم لالقه کینوی برنامه دیدگاه حتما و خزمتی ایوی برزو خوششویست و مدوارین که لم القه اجدا بابتی که گیرنگ تاو تیوب کین و سود با ایوی برزو خوششویست بگینین لبرنامه امجاره من داباس لخوننوی باوی آین و ارک روشنبیرکان دکین باز لخوننوی آین دکین پاشان باز لروشنبیری آینی دکین آیا روشنبیری آینی چیه؟ و پیناسی چیه و آیا لکردستان در روشنبیری آینی من هیا اگر همانه کامانن و بچه نوی که ده ببین ناسی نوا اگر نیمانه آیا ضرورتی ساحی کردستان نخوازه که همان به یا خود همانه بلان بناوی که تره و خویم پیشانی خلق دادن آیا اشکالیت که لوی کمروف مسقف و روشنبیری که آینی به یا خود هیچ اشکالیت نیا اگر اشکالیت هیا اشکالیت کن کامانن گرفتکان کامانن آیا روشنبیری آینی جوازی چیه لگل بانک خوازن جوازی چیه لگل مامستایانی آینی و چون دتوانین رولی روشنبیری آینی دیاری بکین لکات یک دائم لساحکه و لمیدانکه دا مامستایانی آینی من هیا بسپورانی بواری آین من هیا و بانک خوازنش من هیا قصال سر امدو بابت دکین با امیدی که بتوانین بشوی کی باش در بچین لبرنامکه و بتوانین روشنبیری آینی دیاری بکن با ایوی برز و خوشویست ام بابتش با میوانداری دکتر سلمان نادر نوسر روشنبیر توجه دکین پش ناو برایت لگل ما بید دوباره سلاوی خواهی گورتان لبه خوشویستان دکتر جام خیر به سرچان سپاس باده دیاره نونشانی بابتا که دو چمک لخوده که خوین نوی باوی آینو و ارکی روشنبیرکانی و بس لیر روشنبیری آینیه پیش رو بچین سر باسی روشنبیر لامی و باز لخوین نو با آین بکم آیا دکریت لدروی دقاکانی تایبت به هر آینیک اگر بنمون آینی پیروزی اسلام ور بگرین که قرآنی پیروز و سنتی راستی پیغمبر درودی خواهی لسر به اکری خلکانی بین خویدن و بو آین بکن بنای خواهی بخشنده و مهربان سپاس بو جنابت سپاس بو خمو برازانی دیکش کم برنامه آمندو دبن لراستی خویدنوی آین هر اویه که اکیویت دلوی دقا کانوا و تا خویدنوی بلیتیا دوی کم رو بکن کتک که ماملا لگل دقا چی دیاری کراو دکن و کتک دین دقا چی دیاری کراو دخوین نوا برکوتنیان بود روس ابی لگم دقه که آیا برکوتن که آواه لعاستی که فهمی کی سرت هیام بود روس ابی و دیانه و بدای فهمی دوم عبدالرحمن یعنی آواه پرسیاریم بود روس ابی لسر دقه که و جور لجور کان گرفت و اشکالیتش هم بود روس ابی آیا قبول یعنی یا قبول یعنی یعنی تو هن بقولی لی تبگن یعنی تو هن بقولی لی تبگن که وقتا مرو فکان همی شکات که لگم دقه کانه برکوتنیان دبیت خندنو برهم دهنن خندنوش در انجامی برکوتنی مروفا بو تیروانینو بو زور جیانو بو زور بیر کردنو بو زور کلتوری که حیاتی لگل دقیشی داری کراوا حالی را در انجام که کاتی که مروفا کن بر دقلم دقانا بر یک کوتنیان ابید بابتی که دی که دیتا آراو که پیدو تری خندنو من اگر موی اما زور یعنی رون کموا ناچارم پنا بو نمونه بهنم نمونه بهن موا بو نمونه کاتیکا مروفک بر دقیقه که به امنا بینین خوند نوا و جویا کاتیکا دو جلوا تیکال به یک ترکین بول من آو تیکال به دو اکین لذا انجام مشتق دروسه بین نه آو نه دویا بلکه در انجام تیکاله که لهر دو شند دروسه بید که وقتی خوند نواش کاتیکا مروف با خواست کانی خویوا و با روشنبیری خویوا و با زنیاری کانی خویوا و با حذ کانی خویوا و با میل کانی خویوا و با پیشگیری من کانی خویوا در واد لگو دقیقی دیاری کرد و معامله دکات لذا انجام شتکی دیگه دیت آرایوا که امروز او قناغنی که دقیقی نبینی و تا امروزی که دقیقی بینی و همان امروزی پیش نیم ساعت دقیقی نبینی بو لهمان که تا امروزی نیه بتعاطیل خوی صرابت و بالکو بود با دقیق بونمونا کاتک اما فرمودیک ابیستین اشین خدمتی ما مصایش عینی و فرمودیک من بودا جرات و اگر ام فرمودی من نبیست بیت بس لدیارده شی دیاری کراو بکات بس لحالتی شی دیاری کراو بکات اما او لحظه که فرمودک ابیستین لسر بونمونا لسر سو لسر ربا بونمونا پیش او اما هیچ من لسر او بابتا نبیستوا او لحظه که او فرمودی ابیستین ایتر نابینا و بومروویک و حدیث من نبیستوا
بە دڵنیاییشەوە لە خۆشمەندان باڕندین بۆ نمونە بڵین وڵای ئیتری ئەمە سفر بووینەوە بە تەواوەتی بووینێتە فەرموودەکە بەڵکو مەزید جێگ دروستە بێت هەم فەرموودەکە کاریگەری بەسەر من هەبووە هەم خۆم کاریگەری لەسەر تێگەشتنەکانی خۆم هەبووە ئەمە ناوەنین خوێندنەوەی جوانم بەس ئایا مەرجە ئەو خوێندنەوەیە خوێندنەوەیەکی نەرێنی بێ یعنی بەردەوام خوێندنەوەیەک بێ کە ڕەفز بکرێت لەلایەن کەسانی پسپۆر لە بواری ئەو ئاینەدایان ئاساییە دەگونجێت کە خوێندنەوەیەک بێ بتگەێنێتە نوێبوونەوەیەک بۆ تێگەیشتن لەو ئاینە بە دڵنیاییەوە هەر کەسێک بۆ خۆی پسپۆڕەکەش بۆ خۆی خوێندنەوەی هەیە یعنی ئێمە قسەکەمان لەسەر ئەمنیە تەنها من هاوڵاتیەک یەک نووسەرێک وەک ڕۆشنبیرێک یانک هاوڵاتیەکی ئاسایی کاتێکدا ڕۆم دەقێکە خوێندنەوە خوێندنەوەم هەیە بۆ بابەتی دینەکە بەڵکو نووسەرەکەش وە ڕۆشنبیرەکەش وە بیرمەندەکەش وە مامۆستا ئاینیەکەش وە ئەو کەسی کە خەریکی تەفسیرە بێت ئەویش بە هەمان شێوە خەریکی خوێندنەوەی خۆی هەیە بەڵام خوێندنەوەکەی ئێمە لە چیا جیاوازە بێت لە خوێندنەوەکی یەکتر لە کۆمەڵێک بوارە خوێندنەوەکانمان لە یەکتری جیاواز ئەبن لە بوارێکە کە ئەو ئەکرێ ڕۆشنبیری و زانیاری و بابەتی دینی و کەرەستەکانی لە من زیاتر بێت لە شوێنێکی تردا ئەکرێت ئەو زۆری ژیانی لە زۆری ژیانی من جیاواز بێت بە دڵنیاییەوە ئەماش کاریگەری خۆی هەبێت لە شوێنێکی تردا ئەکرێت ئەو چاوەڕوانی لە بابەتی دەقەکە جیاواز بێت لە چاوەڕوانەکەی من لە شوێنێکی تردا دەکرێت ئەو پرسیارێکی جیاوازتریان لێکرد بێت لەو پرسیاری کە من هەما کەواتە هەموو ئەمانە ئەچنە چوارچێوەیەکەوە پێیانە وترێت خوێندنەوە خوێندنەوە مەرج نییە هی هاوڵاتیەکی سادە بێت بەڵکو لە دوای وەفاتی پێغەمەر درودی خۆی لەسەر بێت هەتاوەکو ئێستا مرۆڤەکان بەردەوام خەریکی خوێندنەوەی بابەتەکانی ئاینن هەر کەسیان واتە خوێندنەوە لێرە بە مانای تەفسیرکردن چونکە ئێمە لەو چرکەساتەوە کە ئیتر دین ئەگاتە کەمال و دین تەواو ئەبێت و نیعمەتی خوای گەورە لەسەر مرۆڤەکان بە تەواوەتی دێتە خوارەوە هەڵبەت نیعمەت بنا نیعمەتی دینە نیعمەتی قورئانە ئیتر لەو لحظە بەدواوە بۆ بەتایبەتی لەو چرکەساتەوە بە دیاری کراوی کە پێغەمەر درودی خوای لەسەر بێت کۆچی دوایی ئەکات مرۆڤەکان خەریکی تەفسیرکردن و خوێندنەوەن ئیتر بە زانەکانەوە و بە نەزانەکانیشەوە بە خەڵکە تایبەتمەندەکەەوە بە خەڵکە گشتیەکەشەوە هەمووی لێرەیە خەریکی خوێندنەوەی ئەم بابەتانی ئاینن و ئەم خوێندنەوانە هیچیان نەرێنینین چونکە خوێندنەوەکان وەک حاڵەتێک نییە ئینسانەکان بە خواستی خوان خەریکی خوێندنەوە بن بەڵکو مرۆڤەکان بە شێوەیەکی ئیجباری خەریکی خوێندنەوەی دەوروبەریانن و خەریکی خوێندنەوەی قورئان و فەرمودن و خەریکی خوێندنەوەی هەموو تێکستەکانن هەتا بە شێوەیەکی لێبێت بوترێت خوێندنەوە یان تێگەشتن وەکو کەوتن وایە مرۆڤ بە خواستی خۆی نێ ئەکەوێت خۆ ئەو مرۆڤانی کە ئێمە بۆنمون لە سەر جادێک ئەڕۆین بەڕێوە ئەکەون هیچیان بە خواستی خۆیان نەبوو کەوتون بەڵکو بە ئیجباری کەوتون واتە بە شێوەیەکی وجودیانە کەوتون ئەوان نەهاتوون پرس بە ئێمە بکات تۆ ئەکەویت یا ناکەویت بەڵکو ئێمە کەوتوین بۆ خۆمان بۆ نمونە ئەگەر ئێمە ئەم نمونەیە لە نمونەی دەقێکەوە دەربێنین بۆ نمونەیەکی ئاسایی ڕۆژانە مندە زۆر شوێنم بابەتە متووە تۆ کاتێک ئەڕۆی بۆ مەطعامێک ڕاهاتوویت هەموو ڕۆژێک نیوەڕوان کە لە فەرمانگا گەڕێیتەوە ئەچی لە چێشتخانەیە کادانیشی لە ئەدەی نانەخۆیت تا ئێستا ناوبانگی ئەم چێشتخانەیە دوای بیست ئەم چێشتخانەیە زۆر پاک و خاوێنە هیچ گرفتێکی نییە هەموو ڕێنمایە تەندروستیەکان جێبەجێکات ڕۆژێک لە ڕۆژان سەرەکی ئەڕۆیتەوە سەرەکی جەریدەیەک لە جەریدەیەکە لە ڕۆژنامەیەک هەواڵێک نووسراوە سەرچاوێکی تەندروستی ڕاگەیان یا سەرچاوێک ڕاگەیان فڵان چێشتخانە هەموو خواردنەکانی ئیکسپایر بوون بەکارهێنەوە هەموو ڕێنمایی هیچ جێبەجێ نەکردووە خواردنی خراپی داوە بە هاوڵاتیەکان بەیانی ئەکرێت تۆ زۆر بۆ زۆر بۆ خۆت بینی بڵێ هەر ئەچمەوە بۆ ئەوێ بەڵام ناتوانی زاڵبی بەسەر قەنەعەتی خۆتا وەک پێری ئەم خواردنە بخۆیت کەواتە مرۆڤەکان کاتێک کە خوێند یعنی مامەتی دین ئەخوێندنەوە یان کاتێک کە نەسەکان ئەخوێندنەوە بەدەستی خۆیان نییە چۆن تێگەن ئیجبارن بەم چەشنە تێگەن و ئەم ئیجبار تێگەشتنەشیان بەشێکی بەرکاریگەرە بێت لەگەڵ ئەو سەقافە و ڕۆشنبیری کە هەیە جوانە دیارە هیچ شتێک وەکو ئاین خوێندنەوەی بۆ ناکرێت یان قوڵبوونەوە ناکرێت لە خوێندنەوەیدا ئێمە ئەگەر تەنها سەیری مێژووی ئیسلامی بکەین ئەو هەموو تەفاسیر و ئەو هەموو دەرهاویشتە فکری و دەرهاویشتە سەقافی کە هەیە سەبارەت بە ئاینی پیرۆزی ئیسلام کە چەندین ڕۆشنبیر و چەندین کەسانی زانا کتێب و سەدان مؤلفات و کتێبیان نووسیوە هەر لە تەفسیری قورئان و ڕاوی فەرموودەکان و دواتری ژیانیان و ژیانی کەسەکان و وردکردنەوەی شتەکان یعنی فەرهەنگێکی دەوڵەمەندمان هەیە بەس هەندێک جار بۆ ئەوەی کە ئەم پرسیارە سادەتر بڵێم
جۆرێک لە قۆرخکردنی خوێندنەوە بۆ ئاین دەبینین لەلایەن جیلێکی دیان چینێکی دیاری کراوە کە بە نمونە بۆ نمونە تەفسیری قورئانی پیرۆستۆ مادام زانانی یاخود علومی شەرعیت نەخوێندووە کەواتە چۆن توانی باز لە ڕاوی قورئانی پیرۆست بکەیت یان خەڵکێکی ئاسایی ناتوانێت باز لە ڕاوی خوێندنەوەی ئەبێ بۆ ئاین بۆیە زۆر جار لای خۆمان پێیان دەوترێت سەرڕووتەکان بستۆ سەرڕووتێکی وەکو تۆ چی قسە لە ئاین بکە ئایا ئەمە قۆرخکردن یاخود سنووردارکردنی ئەو خوێندنەوەی نییە کە بەڕای من خوای گەورە بە هەموو مرۆڤەکانی بە ئازادی بەخشیوە ڕاستیە مامۆستا خالید دوو بابەتەکە ئەکرێت لە دوو ئاستی جیاوازە ئێمە مامەڵی لەگەڵا بکەین لە ئاستی یەکەمیانە ئایا من خوێندنەوە ئەکەم بۆ خۆم خوێندنەوە ئەکەم یان ئەمەوێت ئەم خوێندنەوەی خۆم وەک قەنەعاتێک وەک ئەوەی گوتاری دینی بفرۆشمەوە بە خەڵکی ئەگەر لە ئاستی یەکەمدا بێت من پێم وایە حاڵەتیشی ئاسایی هەموو مرۆڤێکم خوێندنەوەی بۆ خۆی هەیە یعنی تەنانەت ئەمە لە ئاستی زانەکانە هەبووە هەنێک شت هەیە لە ئاستی تایبەتیە بۆ خۆی هەیەتی و هەنێک شت هەیە لە ئاستە گشتەکەی ئاوتوێتیەوە ئەمە خاڵێکیانە خاڵی دووهمیانە ئەوەی ئایا ئێمە بابەتەکان ئەکرێ بەبێ زانستی ئێمە مامەڵیان لەگەڵا بکەین کاگەر ئێمە پرسیارەکەمان بەم چەشنە لێ کرد ئایا ئێمە ڕەوایە هیچ زانستێکمان لە بوارێشی دیاریکراوانە بێ خۆمان بە متەحەدیس و متەکەلیمی ئەو بوارە بزانین بە دڵنیاییەوە من دەڵێم نەخێر هەموو بابەتێک کاتێک کە مرۆڤەکان مامەڵی لەگەڵدا دەکەن پێویستە کات لانی کەم ئەوەندەیان زانیاری و ئەوەندەیان هوشیاری لەو بوارەیە هەبێت و ئەوەندەیان خوێندبێتەوە بزان ئەدەواتی مامەڵەکردن لەگەڵ ئەم بابەتەیە چۆنە و چۆن ئەم بابەتە تێئەگەن و ئەرسەن کەلتوری ئینسانیەت لە بوارەیە چەند داهێنانی کردووە یعنی من بۆ کەسێک پێم سەیرە ئەگەر مانی ئاش ئامەد شارەزانە بێت لەوەی کە کەلتوری ئینسانەکان لە بواری تەفسیرە گەشتووەتە چ ڕادەیەک لە قوڵبوونەوە لە بواری زانستی زمانەوە لە منتیقاوە لە بەلاغەیە لە هەموو بوارانەیە کە زانستە مرۆڤایەتیەکانە کە زەرون بۆ ئینسانێک لە بابەتی دینە هەیبێت لەبەردەستیە بن ئەم کەرستانی لەبەردەستە بنە تاوەکو بتوانێت دەقیشی دیاریکرا و شیکار بکات ئەمانی بەدەستەوە نەبێت هەستێت ئەم کارە بکات ئەمە بە دڵنیاییەوە جێگەی ڕەخنەیە بەڵام جێگەی حرامکردن نییە ئەم دوو بابەتە لە یەکتری جیا بکەینەوە ئێمە حاڵەتێکمان هەیە پێوترین حاڵەتێکی وەصفیە حاڵەتێکمان هەیە پێ من حاڵەتێکی تەوسیەییە واتە من وەصفیم حاڵەتە ئەکەم کاتێک کە مرۆڤێک کەرستەکانی زانست کەرستە زانستەکانی بەدەستەوە نەبن چۆن نتوانێت تەفسیر یان شیکاری بابەتێک بکات بەبێ کەرستە ئەم حاڵەتێکی بەڵام هەڵەیە ئەمە حاڵەتێکی وەصفیە بەڵام حاڵەتێکی تەوسیی ئەوەی ناڵە تۆ فلانەکەس ژیری دیاریکرا و مافت نییە ئەم حاڵەتە بکەی ئەمان حاڵەتێکی تەوسیە من بکو حاڵەتێکی تەوسیەکەم پێم وانی ئەم حاڵەتە زۆر زانستی بەوە زۆر گونجاو بێت ئەمە خاڵێکیانە کە ئەکرێت ئێمە قسەی لێ بکەین بەڵام لە مەمە ترسیدارتر ئەوەیە کە ئێمە پێمان وابێت ئەزموونە مرۆییەکان و ئەزموونی بەرهەمێنانی ئەم زانستانە ئیتر وەستاون و گەشتونەتە کەمالی خۆیان و پێویستمان بە گەشەپێدان بەم زانستانە نییە کە منە هەستەکەم ئەمەیان جۆرێک لە جۆرەکان قوڵتر و مەترسیدارترێکە مامۆستا خالید دین وەک کەرستەیەک کە لەناو زانستە مرۆڤایەتیەکانە ڕۆڵ دەبینێت بەکاربەری کە زانستە مرۆڤایەتیەکانە واتە هەر هاوڵاتێک چەندە زانستە مرۆڤایەتیەکانی قوڵتر بنەوە تێگەشتنی لە بابەتی دین قوڵترە بێتەوە ئاسایی نیە ئێمە پێمان وابێ هاوڵاتێکی ئاسایی یان هاوڵاتێک کە خوێندەواری نییە بە هەمان ئەندازەی پسپۆڕێک لە دین تێئەگات بۆچی بەقەدر یەک لە یەکتین تێناگەن چکم پسپۆڕە لە ڕوانگەی زانستە مرۆڤایەتیەکانەوە یان علومە ئینسانیەکانەوە کەرستەیەکی زۆرتری لەبەردەستایە تا ئەم هاوڵاتی ئاسایی کە ئەم کەرستانی لەبەردەستانیە ئایا زانستە مرۆڤایەتیەکان گەشتنەتە قۆناغی کەمال و وەستانیان ئەم زانستە مرۆڤایەتیانە بەردەوام لە گەشەکردنان کە من وا دەبینم بۆ مامۆستایانی ئاینی و بۆ هەموو کەسانی کە لەو بوارەیە کار دەکەن پێویستیان دەمەیە جارێکی دیکە ئەسڵەن بۆ ئەوەی ئێمە بتوانین خوێندنەوە بەبەردەوامی بمێنێتەوە و بۆ ئەوەی بتوان دەقەکان هەمیشە ڕازێکیان هەبێت لە سەردەمەکانە بە مرۆڤەکانی بڵێنەوە و بۆ ئەوەی ئەسڵەن بابەتی دین کە بابەتێکە بابەتی موعجیزە جیا ناکرێتەوە چونکە لە بابەتی دینناسیە و لە بابەتێک کە ئەچێتە بواری فەلسەفەی دینەوە باز لەوە ئەکرێت کە دین لە فەلسەفە لە موعجیزە دیار جیا ناکرێتەوە هەموو دینەکان ئیدعای ئەویان کردووە موعجیزەیان پێە بەڵام کاتێک کە ئێمە ئەڵێن ئیتر ئێمە پێغەمبەر وەستاوە و موعجیزەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بێت کۆتاییان هاتووە بۆ مانای کە پێغەمبەر لەناو ئێمەیان نییە و پێغەمبەرێکی دیکە نایەت و خاتەم الئەنبیایە کەواتە وەزیفەی ئەم تەفسیرانە و وەزیفەی گەشەکردنی زانستە مرۆڤایەتیەکان ئەوەیە هەموو جارێک بابەتی دین بتوانێت موعجیزەیەک پێشکەش بە مرۆڤایەتی بکات کە بوارەکانی دیکەنیان توانی مادام ئێمە قەناعەتمان وایە و واقع وایە کە زانستە مرۆڤایەتیەکان نەگەیشتوونەتە کەماڵ و پێویستیان بە سەر بەردەوام پێویستیان بە نوێبوونەوە هەیە کەواتە دەکرێت ئەوەش بڵێین کە تەواوی ڕاپەکردنی قورئانی پیرۆز و دەقی و تەفاسیرەکانیش
ئەوانیش نەیانتوانیوە بگەنە کەماڵ لە ڕاپەکردنی ئایەتەکانی قورئانی پیرۆز بە دەکرێت کە ئێستا ڕاوەی نوێ هەبێ خوێندنەوەی نوێ هەبێ بۆ ئایەتەکانی قورئانی پیرۆز نەک ئێمە توانین بڵین تەفسیرەکان نەگەشتوونەتە ئاستی کەماڵ ئێمە لە ڕوانگەیەشی قوڵترەوە مامەڵە لەگەڵم بابەتەیە بکەین کاتێک ئێمە پێمان وایە قورئان پەیامی خوای گەورەیە و زانستەکانی خوای گەورەش بێکۆتان و خوای گەورە لە هەموو بوارەکانە خوایشی بێ سنوور و بێکۆتایە و دەسەڵاتی زانستی هەموو ئەم بابەتانی کە لە خوای گەورەیە هەن جوانی کەمالی هەموو ئەمانی لە خوای گەورە بێکۆتان و کاتێکیش قەنەعەتمان وایە مرۆڤەکان هەمیشە سنووردارن و زانستیان سنووردارە قودرەتیان سنووردارە سنووردارن بە مەعریفەی سەردەمی خۆیان سنووردارن بە جەستەی خۆیان سنووردارن بە زانیاریەکانی سەردەم سنووردارن بە حەزەکانی خۆیان سنووردارن بە خەریزەی خۆیان ئەم هەموو سنوورداریانە وا ئەکات هیچ مرۆڤێک نتوانێت ئیدعای ئەوە بکات توانیبێتی لە زانستی بێ سنووری خوای گەورەتیا بگات کەواتە نەک ئێمە ضرورە مرۆڤەکان نەک ئەوەی مرۆڤ ضرورە مرۆڤەکان بەردەوام خێت نەک ئەوەی کە ئەتوانین بەردەوام تەفسیر بۆ بابەتەکانی دین بکەین بەڵکو ضرورە بەردەوام تەفسیر بۆ بابەتەکانی دین بکەین چونکە بەردەوام مرۆڤەکان پرسیاری جیاوازترین لە بابەتی دین من پرسیارم بۆیە کرد دکتۆر یعنی ئێستا ئێمە کاتێک کە کتێبێکی تەفسیرە خوێنینەوە بنمونە تەفسیرێک کە لەم سەر لەمەدا نووسراوە یان دە ساڵەم و پێش نووسراوە یعنی کاتێک ئەو تەفسیرە خوێنینەوە ئەم کەسە هاتووە کۆمەڵێک تەفاسیری تری هێناوە نەقڵی کردووەوە لەوێ بنمونە تەفسیری ئایەتێکی کردووە لە فەهرستەکە یاخود لە هامشەکە ئەبینی کە یان ده یا پێنج یا شەش ناونیشانی تەفسیری نووسیوە کە ئەم تەفسیری لەوانەوە وەرگرتووە تەجمیعی کردووە یعنی ئەمە خوێندنەوەیە یان خوێندنەوە فیعلەن ئەوەیە کە جیاواز لەوەی کە ئەوان لی تێگەشتوون تێگەشتنێکی تر هەبێت ڕاستیان نەمەوێت بە تێبینیشی بشووگەوە بڵام تەفسیر لێرە بەمانای ئەو زانستی تەفسیرە نایەت کە بریتێ لە ڕاوەکردنی قورئانی پیرۆز بەڵکو بەمانای هەر تێگەشتنێک لە بابەتی دین بێتە ئاراوە ئێمە ناوێنین بریتێ لە تەفسیرکردنی دین ئیتر دەکرێت ئەم تێگەشتنە تێگەشتنێکی عرفانیانە بێت دەکرێت تێگەشتنێکی کەلامیانە بێت دەکرێت تێگەشتنێکی تەفسیریانە بێت دەکرێت تێگەشتنێکی فقهیانە بێت هەموو ئەم بابەتانە ئەچنە بچارچێوەی ئەو بابەتەوە کە من پێڵێن تەفسیرکردنی دین و تێگەشتن لە بابەتە دینیەکان بە دڵنیاییەوە هیچ تەفسیرێک ناتوانێت ناوی بنێن تەفسیری نوێ ئەگەر وەڵامی پرسیارەکە کانی ئەم سەردەمی مرۆڤ نەداتەوە مرۆڤەکان ئەم سەردەمە پرسیاری جیاوازترییان لە بابەتی دین هەیە ئەسڵەن چێ وتوویەتی مرۆڤەکان ناچار بن پێویستە کات تەفسیری مرۆڤەکانی تر بەکاربێننەوە لای زۆرێک لە بیرمەندانەوە زۆرێک لە موفەکیرەکان هەمیشە تەسویری وێنایەکەیە لە نێوان تەفسیر و دەقا ئیتر دەقەکە هەر دەقەیەکە بێت دەقی قورئانی پیرۆزە دەقی ئینجیلە دەقی هەر دەقەکە بێت کاتێک مامەڵی پەیوەندیەکەیە لە نێوان تەفسیر و دەقەکەیە هەمیشە وا هەستەکەن دەقەکان بریتین لە ڕوویەک بریتین تەشبیه نەبێ بریتین لە مێزێک تەفسیرەکان بریتین لە گەرد و غوبارێک بەسەر مێزەکەوە نیشتوونەتەوە نایەڵن ڕەنگی خۆیان ئەدەن بە ڕەنگی دەقەکان نایەڵن ڕەنگی دەقەکان دەربکەونەوە ئەرکی مرۆڤ موفەسیرەکان و ئەرکی موسەقەفین و ئەرکی ئەو کەسانی کە لە بابەتی دینە خۆیان بە ئەوە ئەزان کە بچنە ژێر خەمی دینەوە و خەمی دینیان هەبێ و دەردی دینیان هەبێ و پێیان یعنی قەنەعەتیان وابێ پێویستە کات جارێکی دیکە ئەم دینە بتوانێت وەڵامی پرسیارەکانی ژیان بداتەوە ئەرکەن ئەوەیە جارێکی تر ئەو گەرد و غوبارانە بەسەر دەقەکانە و لابرن هەتا وەکو دەقەکان بتوانن سازگار بنەوە لەگەڵ ڕوحی مرۆڤەکانە کاتێک کە تۆزەکانیان لابرد گەرد و غوبارەکانیان لابرد ئەڵبەتە ئێمە بەسمە تەفسیرەکانە کاتێک کە ڕێگەیاندا تەفسیرەکانی ترییان لابردەوە دەقەکان وەکو خۆیان دەرکەوتنەوە مرۆڤەکان جارێکی دیکە ناچارە بنەوە جارێکی دیکە ناچارە بنەوە تەفسیریانەکەن و جارێکی ناچارە بن فقهی تازە بەرهەم بێننەوە ناچارە بنەوە کەلامی تازە بەرهەم بێننەوە ناچارە بن عرفانی تازە بەرهەم بێننەوە بەبێ پرسیارەکانی سەردەم هەر ئەمەش وا ئەکات کە دین جارێکی دیکە لەگەڵ ڕوحی مرۆڤەکان ئاساسگار بێتەوە چونکە ئێمە قەنەعەتمان وایە ڕوحی مرۆڤەکان قورئان لێک سەرچاوە سەرچاویان گرتووە لێک سەرچاوەیان گرتووە ئەم دوو سەرچاوی ئەم دوو بابەتە ئەم دوو سەبجەکتە لە ڕووی پێکەوە گونجانەوە هارمۆنیایان هەیە پێکەوە خاتێ هارمۆنیان پێکەوە هەیە لەگەڵ ڕۆحە وجودی ڕۆحە ئەساسیەکەی مرۆڤ ڕۆحی ئەساسی مرۆڤ لەگەڵ بە ڕۆحی ئەساسی دینە یەک سەرچاویان هەیە پێکەوە هارمۆنیایان هەیە لە یەکتری جیانابنەوە ئاوێزانی یەکتر ئەبن و بە یەکتر پاراو ئەبنەوە بەڵام کاتێک کە تەفسیرەکان بۆ زەمنیشی دیاریکراو دەکرێن زۆر جار گرفتێک لە بنیێوان گرفتێک لە نێوان تەفسیرەکە لەگەڵ ڕۆحی ئێمەیا دروست ئەبێت ناچارە بین هەنێک جار هەنێک بابەت هەیە قبولی ئەکەین
ناچاره بین به اجباری قبولی اکیم بلام لکه روحی خومنا قرص بلا معنوا زور بابت هیا کلوانی هر یک اگل ایما روجانه للاین مفسیرشی گوره للاین کتبشی فقیه للاین چی اخوان دیبت معنوا اهزار منداد راست اهزار منداد لروی کوا یعنی لوجدانی خوتا اگر جرأتی جنو که این بابتا بلای لوجدانی خوتا قد وجدان درگنه دا خواهید بم ارحم الرحمین ام بابتی نارد بیت لکاتا که امن لوانه بو سردمه چی دیاری کرو وجدانی اهزاری وجدانی مروفکانی تری ندار بیت بلان بدلنیایی ولم سردمه اهزاری وجدانه داد کواتا لأساسی ترین او بابتی ها پیوستکان مروفکان با آسوکانی خویانو با بیرکردنوی خویانو با پسیارکانی خویانو بچن خزمتی دقه کن و لخزم بو رزگار بن لکوتو بندی تفسیر کن البته رزگار بن لکوتو بندی تفسیر کن بمعنی اوانی ایم سود لازمونی مرو یعنی اوان ور نگرین بگومن با دنیای او زانست کلکه ابیت تفسیرش بردام لکلکبون آیا هیچ کس هر کسی قناعتی و به من لسرتا و هات مایبم و سر بناغ و ایر روخیانم و جو حالت تون رو معنی ها بنیاد جرایی که امره او ایو هم مشارستانی تبصرت او حالیه من قصه کنم بسمونیه بلکه روی ایم بتوانین چون مفسر کن چون مفسر کن بوکاتی خوی توانیان ولی میپرسی ارکانی خوی اند نه دقت کن در بیان نوها او سود لا ازمونی اوان ورگرین امش مفسر کانی امسر دمش بتوان ولی لا نکم نه یعنی وانه که این که اوان رایگر بن لبردم یوی که اما خوین نوی خوم هن ابه با دنیا یه و نابید اوان رایگر بن چکا وانش مروف بون وکو اما لبیر من نسیت تواد چون ابید مروف یک بیت سنور لبردم مروف چی ترا اوانش مروف بون اگر اوان افضلیتی اوان پی بخشراوا پیش اما بون اگر اوان افضلیتی اوان هبو بیا پیش اما بون او اما افضلیتی اوان هیا اما آگامن لازمونی اوان اوان آگان لازمونی امانیا کواتا اما با ازمون ترین تا اوان اما کلستی زورتر من لبردستای تا اوان اما بابتا کان من با کامل تری گشتو تا دستا اوان یعنی اوی من زور جر یعنی اماجی پی اکریت که بون مونا لبابتا کاتا که اگر لقدیما ما مستایش آینی اما هبو بیت تنها کتابه کانی مذهبی امام شافعی دست کتو بیت او استا یعنی امهات الكتب کتابه دایک کانی زوربی مذاهب و زوربی فقیه کانی اما بحثانیت وانی لما لکان منا هبید کواتا اگر اوان افضلیتی لپیشبونی امان هبو بیت اما افضلیتی اوان هی ازمون کانی اوانو ازمونی خوش من دستان خوش بیا خود ناو برک بر لگنین لدوی ناو برک باز لروشن بیری آینی دکین چکوت من بابت کمان دو بشه البته زوربی کاتیش او خوین نو نابا و وینانوی که دکرید بو آین لالان کسانی که وکپیان دوست داره روشنبیری، یعنی روشنبیری عینی، دوی خصال سر آوش بکن بوی آوانیش بناسین. خوش بیسان لذای نابرایک بر دوام داد. دوباره سلامی خواهی گورتان لبه برزن لبرنامه دیدگاه و با میوانداری برز دکتر سلمان نادر نوسر و روشنبیر باز لخوین نوی باوی آین و ارک روشنبیر کنی دکن دکتر جان دوباره سلامی لبه سباس بخیر پیش نو برکه بسی خوین نوی آین من کرد صدمه باز لروشنبیری آینی بکن آیا روشنبیری آینی ام دستواجه هیا وجودی هیا اگر هیا پیناسه که چیه من بخوم قناعت مايا بلا روشم حق لك هي بناوي روشنبيري ديني وروشنبيري آيني وجودي هي وجودي شي درشي هي بلام ليراكم ملك روبروي اشكاليات ابيني ولا بابتي بنا سكردنا شغل راستيا يكيك للروي لوجيك هي ولا زانستي لوجيك هي يكيك لقرسترين بابتا كان بريتي لبابتي بناسا شکل تو شرک پناسی که بابتی شدی علیک را و کهید ابدم پناسی لحمن که تا جامع بی و لحمن که تشم هنی عباد جامع بی بتوانی همو خصلت کانی او بواره لو پناسی کوب کاتا و معنی ایش بید رگری لو که ام پناسی لگل پناسی که تراتی کلب بید کواتا من تایستا اونده یعنی متابعم کرده بید پناسی شی گشتیر نگ با روشنبیری دینی نیا پناسی شی گشتیر با روشنبیر نیا اصلا روشنبیر چیه یا روشنبیر کان به کی اوترید روشنبیری چیه آیا حق لکه وک حق لکانی بون منبزیشکی و اندازیاری و کمال ناسی و بابتان ها یعنی حق لکی جاوستره که لمن اگر حق لکی جاوستره که خوندنه که جاوستره لمن ها لشو انسان ای خوانه بچه پیناسی اگر به انسان اگر اوترید روشنبیر همو امانه لچوارچهوی قصه کردن لسر بابتی روشنبیری ها مناقشه ان کراو و قصه ان لکراو و رخنه ان لکراو و کمال دیدی جاوز یعنی برهم هنه
هنه کس بابتی روشنبیری یعنی لبرانبر خوندواری و بکاره هنن با فلانه کس روشنبیری به معنی اوی کسی که خوندواره یعنی خلیجی زنکو یا خلیجی پیمانگه هنه که دیگه شای قناعت یا نوایه پناسته که کنیان هاو با بابتی روشنبیری و کسی که لهموش تکشتک بزنی و لشتک شای اختصاصی ها بید که امش پناسته که بودو ایا رخنی زوری لیشی رسو که ممکن نیسان اگلم سر زوری اصلا نوی هموش تک بزنی اگ نگل هموش تک شتک بزنی خناقی دوم یعن کمن او راستر اوی بلام که بریتی لما نا چه دیده کم با بابتی روشنبیری قبوله یعنی تجاره پناسیه کم با بابتی روشنبیری قبوله که امان یعنی من لیره ترکیز لسر اما اکم ودوائی ای بس ما با بابتی دینه واب تا بزنین روشنبیری دینی که یه لراستیه که گلی پناسیه کن اوی روشنبیری و کسیه که هول بدات کشفی حقیقت بکات و لهمان که تا هول بدات ازارکانی خلکی کم بکاته و و تا دو خصلتی تی ده هیا ام دو خصلتا هم یعنی پناسیه کن و تا جامعیه کن جوری لجوره کن هم جوری لجوره کن مانعیه کن لأهل اختصاص و بسباریه کن خالیه کم یعنی اویه که هول دا کشفی حقیقت بکاد و تا اهلی علمه لان بس كشفي حقيقه اكين بالرقيزة نياريا والرقيزة نستا وكشفي حقيقه اكين اذا الحقيقه كان هرجولك هبن او كسيكا بونونا لبوارش ديالي كراوايا حقيقه كان يوبارا ادوزيتا بلانيا او بابوارا عين بيت كسيكا هولدات حقيقه كان ينا عين بدوزيتا وا كشفي حقيقه كان ينا عين كات اما بشكل كشف كرني حقيقه كشفي حقيقه كان ينا عين جبليتي بدراسه كرني عين وليكولينا ولا بواري عين دا دوام يعني اما تنها بخوينا بيت بونونا من كشفي حقيقه كان يخو دينكم يعني كشف حقيقة زانستي كانكم يا كشف زانستي بزيشكي كم يا شيء كم شيء كم بلا ما تشمل ماله وبوخم داني شو ما قهلي اختصاص مو شيء اللي تنيش تبغى رجلم هالشيء ورجلم نخير أمانيا دوهم يعني هول بدأ جاري شيء ديكاب قرته وبناء كمال جا وهول بدأ مينة كاينة وكمال جا كم كاتوا وتروش مبيلا كان أو كسانن جواز يكانين لقل أهلي بسبور يكان أويا أم وظيفة روش مبيلا يعني أجوازنا وبناء كوي كاي كمال جا أما مستعجل شيء زانكو كاتك لزانكو درس على توا ما توين بيبلين روش مبيل بومعناه شو كلا چوی حق لکی خویا کارکات بلان کاتګ ما مستاش روشن بیر ربراتی پروژه ربراتی خوب شاندان ککات کارل سر کمی ا وک کارل سر گرفته کات کارل سر نخوشی ک کارل سر منظماتی مجتمعی مدنی ا کات جال شی دیکه هول دالم رگایانه و کار بکات بو کم کردنوی مرانه تو کم کردنوی ناخوشی نخوشکان نا کومګه بدلنیای او کاته بو کسج او تید روشن بیر کواته روشن بیر عینی کس ک هول دات هول دات حقيقة كان هنا وعين كشف بكات وأما حقيقة كان هنا وعين بكشف كده كان الأساسية بلوقنا غودة سبيكات شيء عينة وشيش عينية كما عينية كلا وبعين شيء بنابي عينة وبمخلك أفرش رتا وكما قنعت ما بشيء زور لو بابتنا بريتينين لعين بنابي عينة وبخلك أفرش رنا بريتين لا تيجش نيم روفا كان بريتين للرايز أنايان بريتين للتفسير كان بريتين للتروان النفقية كان بريتين لعرف عادتي سرد مكان يترك ومصدرك تشريعي أو كاتكرانة تشريعي أم سرد ما أفرش رنا كواتب الشيء كم يعني بريتين لو يم روفا كان بتوان الرشم بلا كان أو كسان كأتوان حقيقة كان عين كشف كان عين لنا عين جاب كنا وتروانين يم روفا كان لا يعني تيرواني اين كان لا ايه كان القران جاب كان يعني او ارستيتك بشكل كاتكاله يعني مسيحي كان يعني قاول كان يعني زولك كان كان كردبو احبار ورهبان كان يعني لبريخ وقبول كردواتا زور لزور كان ار كان اوان يعني ار اي خوي قبول قبول كردبو قس كان اوان يعني قسي خوا قبول كردبو كواتا الكي كمي روشن بيل بريتي لريا جا كرد نوي آراء تاريخي كان تيروانين تاريخي كان تفسيري مروفا كان لخولي دقا كان ودوهم يعني جارشي ديكا قرانا ويبوناو كو ملقاها تاوكو لبواري بابتي كو دينا لبواري دبابتي دينا روبروي همو أو مهينت يعني ابن وبنعبي دينا وبسن خلقي أسف يعني جاوازي أوان لقل زاناني آيني يعني بسبوراني بواري شريعت شيعايا او دوتشيني تر بسبوران وزانايان او كارنا كان وامان دبي بي هستن اقر او كاريان كلا او كاتيما توانين بوانيج بلين روشن بيج واتا اقر هركس يقل لدروي كاركاني خوي هولي دا يعني لدروي اختصاصك اي خوي ككشف حقيقته اصلا يعني اي مرجع هم بسبورك هولي كشف حقيقته بدات هروگو هیچ پیشتر آموزش من پیدا هنگ تفسیر بینی تنها بریتیل کوپی پیستی کاملا تفسیری کرد و تجمعش کرد و هاتو تجمع کمان پی فروشی تو اما یعنی آیا اتوانی نایبلین همی آمی کرد و کارت دو همیان آیا امر رو فنا اگر نه و بکم کرد نوی آزار کنی نو کاملا یا خوانه بن بسر شوی آزار خو مش قصیه که آیا یعنی بشه اگلوی که خوی نه بته سر شوی آزار کن بناو کاملا اگر خوی بیه سر شوی آزار کنی ما بتشین نایبلین روشن بید که وقتا بریتیل بی که بگر تو بناو کاملا بوید آزار و در دکانی ناو کاملا چهار سر کرد بون منم
مامۆستایش ئاینی کاتێک ئێمە پێتوانین پێ بڵین ڕۆشنبیر کە بگەڕێتەوە ڕوبەڕووی خوراافی دینی بێتەوە هەموو ئەو خوراافاتانە بێتەوە بە ناوی دینەوە خەڵکێک خۆیەکا بە لە مرۆڤ گەورەترەکە بەسەر مرۆڤەکانی ترەوە خەڵکێک هەیە پارە لە خەڵکی وەرەگرێ بە ناوی دینەوە خەڵکێک هەیە بە ناوی دینەوە خەڵکە کوژێتەوە خەڵکێک هەیە بە ناوی دینەوە ماڵبێرانی بەسەر خەڵکی ئەهێنێت خەڵکێک هەیە بە ناوی دینەوە بازاری خەڵکی ئەوەستێنێت کاتێک ئەم کەسە گەڕایەوە ئەم مەرارەتانی لەناو کۆمەڵگایە کۆتایی پێێناوە خەباتی کە ڕوبەڕوو ڕوبەڕووبوونەوەی ئەم ناڕەحەتیانی کە لەگەڵ ئەم بابەتەیە هەیە کەواتە ئەمە ئەتوانین ناوی بنێن ڕۆشنبیری دینی بە کورتی ڕۆشنبیری دینی بەم دووکاری ئێوە کارێکی گرنگ ئەنجام بدا کاری گرنگ بریتی لەوەی کاتێک کە خوای گەورە باس لەوە ئەکات مرۆڤ خوای گەورە گەلێک ناگۆڕێت هەتا وەکو مرۆڤەکان نەگۆڕێن هەتا وەکو مرۆڤەکان لە ناخی خۆیانە نەگۆڕێن مرۆڤەکان لە ناخی خۆیانە بە چی دەگۆڕێن کاتێک بەوە دەگۆڕێن شتێک تە بەسازگار بێتەوە لەگەڵ ناخیانە کاریگەری لەسەر دروستکە نەمەوێت ئاماژەیەک ببێنی ئەو مناڵە بکەم کە لەم چەند ڕۆژەیە لە فەیسبوک و لەوانی ئەو مناڵی ئایلانە بداخەوە ڕۆگەرانی کوردی بەدوو ناوژەی هێنێت یعنی ئەم هاوڵاتی کاتێککە بە شێوەیەک یعنی کاریگەری لەسەر سایکۆلۆجیای زۆر بەمانە بوو کاریگەری لەسەر ویژدانی زۆر بەمانە بوو بۆچی سازگارە بوویەوە لەگەڵ ماخی خۆمانە ئەبێت ئێمە بابەتی ئاین بە شێوەیەک عرض بکەینەوە بۆ کۆمەلگا بە هەمان شێوە کاریگەری هەبێت لەسەر ناخی ئەوان کاتێکەوە ئەمەش بۆچی بۆ ئەوی تاک تاک ناخی ئەم مرۆڤانە گۆڕانکاریان بەسەردا بێت ئەمیش کێن گۆڕانکاریی بەسەردا بێت خۆکرێت گۆڕانکاریەکە گۆڕانکاریەکی دژەدینی بێ بەسەر مرۆڤەکان نابێت هەتا وەکو دوایێ گۆڕانکاریە دژە دینەکە یان گۆڕانکاریە نە ئاینەکە کاریگەری هەبێت لەسەر کۆی کۆمەلگا کۆمەلگایشی نە ئاینی پەرهەم بێنێت کەواتە ئەرکی ڕۆشنبیرەکان ئەوەیە جارێکی تر بێن بەم دووکارە کاری یەکەمیان بریتیە لەوەی کە حەقیقەتی دین لەنا حەقیقەتەکان و لەم دیوە مرۆییەکان چیا بکەنەوە و دووهەمیان ئازارەکانی مرۆڤ کەم بکەنەوە چونکە ممکنە ئینسان شتێکی خۆش بێ ئازاری بدات لەم دوو ڕێگەوە کاتێک کە هەستەکە ئاین ئازاری نادا ئاین بەڵکو ئازارەکانی لەسەر ڕەوێنێتەوە بەم دوو جۆرە سازگاری بابەتی دین ئەکاتەوە لەگەڵ نەخی مرۆڤ و کاتێک ئەمەڵی کرد لەگەڵ کۆی کۆکایە کۆمەڵایەتێکە ئەگەر باسێکی ساحای کوردستان بکەین ئێستا ئێمە زۆر کەسایەتیە بینین کەسایەتی ئاینی کە لە کەناڵەکان ڕاگەیاندان قسەکات یان دەنووسرێت مامۆستای ئاینی یان دەنووسرێت بانک خواز تاکو ئێستا نەمان بینیوە یاخود نەبووە عورف لای ئێمە بنووسرێت ڕۆشنبیری ئاینی ئایا ئەمە دەکاتە ئەوەی کە ئێمە ڕۆشنبیری ئاینیمان نیە بەو مانایی کە جەنابەت ئاماژەت پێکرد یان ئیشکالیەتێک لە دەستەواژەکەدا هەیە بەدڵنیا ئەم بابەتە لە ڕۆشنبیری کوردیە بە شێوەیەکی کەمتر قسە لەسەر ئەم بابەتە کراوە و زۆر کەسمان هەیە ڕۆشنبیری ئاینیە هەر کاتێک کە کارەکەسم بۆخم واز دەکەم لە گواری ڕۆشنبیری ئاینیە کارەکەم بەڵام لێرە هەر نووسین ڕۆشنبیر بە شێوەیەکی گشتی نەک ڕۆشنبیری ئاینی واز دەکەم جۆرێک لە زۆرەکانم چم کە لەناو ڕاگەیاندنی کوردیە کاری لەسەر نەکراوە و زۆر باو نییە و زۆریش مەئلوف نییە ئەوەندەی باوە ڕۆشنبیر بەبێ پێشەکی و پاشەکی یعنی کاری لەسەر دەکرێ و ئەنووسێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەمە من دڵنیام قەنەعەتمایە خەڵکێک هەیە لە کوردستانە هەم ئەم کارە دەکات هەم دەگەڕێتەوە بۆ وی کەشفکردنی حەقیقەتەکانی ئاین و هەمیش دەیەوێت مینەتیەکانی ناو کۆمەلگا کۆتایی پێ بهێنێ و خەباتەکە و ڕەنج لەم گوارەیە ئادات بەڵام ئەوەی کە ئێمە جایەکین و لە مامۆستایشی ئاینی مەرج نیە مامۆستایشی ئاینی حەق لەشی ترە ئەکرێ مامۆستایشی ئاینی بەتەنیشت مامۆستای ئاینی بوونیەوە ڕۆشنبیری ئاینیش بێت ئەکرێ کەسێکی سیاسی بە تەنیشتی سیاسی بوونیشەوە ڕۆشنبیری ئاینی بێت وەکەکرێت مامۆستایەکی زانکۆ بە تەنیشتی مامۆستای زانکۆ بوونیشەوە ڕۆشنبیری ئاینی بێت کەواتە قسەکە لەسەر ئەمەیە بەکارنەهێنانی چەمکێک لەناو کاری کۆمەلگای کوردیاوە ناو فەرهەنگی ڕۆژنامەگەری کوردیاوە ناو بابەتی نووسینی ئاینی ڕۆژنامەگەری کوردیا کەما وەکو زۆر چەمشی تر ئەمە خەڵکمان نییە هەم بەدەگمەن هەمانە ناڵم هەر نیمانە زۆر بەدەگمەن کەسێک بووترێت توێژەری ئاینی کەسێکمان کەما بڵێن لێکۆڵەری ئاینی کەسێکمان کەما بڵێن یعنی ئەم چەندکانە زۆرتر ئێمە یعنی واز دەکەم جۆرێک لە جۆرەکان لە ڕووی فەرهەنگی ئیعلامیەوە جۆرێک من زوودەکە لە دەستەواژەکەدا وەک لەوەی لە خودی بابەتەکە لە خودی بابەتەکە بێ بەدڵنیا یەو هەست دەکەم جۆرێک لە جۆرەکان ئێمە هەوڵمان نەداوە لە ڕووی زاراوییەوە زاراوی کوردی دەوڵەمەند کەین و زاراوی جیاواز جیاوازمان هەبێت هەر ئەمە وای کردووە زۆر چەمکی ترمان هەیە لەژێر یعنی ئەم چەمکەیە زۆر ناوی تر کۆبوونەتەوە بۆ نمونە لەناو مامۆستای ئاینی ئەکرێ مامۆستایشی ئاینی پسپۆڕێکی تەفسیر بێت ئەکرێت مامۆستایشی ئاینی پسپۆڕێکەکەی بۆ نمونە ئوسول فقه بێت مامۆستایشی ئاینی پسپۆڕێکەکەی زانستی فەرموو دەبێت ڕاست بەڵام لەبەر ئەوەی کە لای ئێمە یعنی بۆ نمونە
ام زراونه گشان نکردو با کس یک بلین فقه ناس با کس یک بلین فرموده ناس با کس یک بلین یعنی بون مونا نزن اصول ناسی پی بلین چی بلین با کس یک اصولی بد یعنی شارزای لواری اصول عبد با کس یک بلین راو کار یا راو ناس یعنی هم بابتانا لبر اوی ام بابتانا گشان نکردو لزور بو دیترا کومل کچم کی با کار نه یان راون کما نکات اوی ام بابتانا مشی بانک خواز تصور ناکی جی او د سواجی گرتبه تو استال کورلستان وزیر لبینی مامستای آینی و روشنبیری آینی و شی بانک خواز زیادتر بکرده. بله راستی من وحسته که مشی بانک خواز یعنی کمتر لب یعنی ها کمتر لبواری انبابت اقدیت و چون من علبت رز و حرمت مه با او برزنی که بانک خواز نش میاد ل جهودی کس کن کم و ارکیه مشنیه ارکیه می رز ل من دوونی هم کسی یک بگیریم. بله ما دنبینم اوی که وقت بانک خوازی ل هرمی کردستانه. يعني درأك يبعد نك أويك بلام وجوديها أويك زلاي خلكات ك أو تري بان خواز درأك يبعد شو كلك بان خواز كسي يبعد هاور إيش قطاب خانة بيبهاور كي خوي كاتك بهاور كي خوي فيركات لسر قيمي ديني وكلسر دائم باكي ولسر دل باكي ولسر همون بابتنا بان خواز بيت يعني لراستيا يعني بلام أويك وق بان خوازي وكم كي ناي بان خوازية آخر ترو بديت له وتارشي واعظانة بديت له وعظ ديني هركاتك وعظ ديني بو برزانه كده وتلت كخليشي وعظي ديني نك تنانت خليشي زانس تكاني تلينا وبابتي ديني جبنا هتشان إشكاليك لسات شمكي كي آيال ناكو مغيك مسلمانة أكلت شمكي بانك خوازي بكاربيني يعني بكاريني هني أما بابتي أبران ديني أو مناقشيش بلام يعني من وهستا كمان بابتا زياتر بو برزانه كخليشي وعظ كردنن ولا أنجامي وعظ كردنا كاكو مغيك بابتي توان بلام عاطفی و کمالگل و بابتانه که روزانه وقت کم ضرورتی چی کمالگاش بگر ضرورتی کمالگانه باید گشینه اکید یعنی ام بابتانه اگین حاولاتی کن لسر راجن نکن بیای روبروبون کنتکت راسته و خوبه بوی من قناعت مانیه او بابتی چم روشن بیلی آینی به معنای با او بنا معنا عامی بانک خوازی به کل هرمی کردوسانه بکار اهنرد بلکو به پیشوانه و یعنی ام بابتا بدیتی لوی که یعنی وظیفه شی دتون بلام جوری لجوری کن وظیفه شی رادیکالی نشی اکیوت استو که برانبر با همو کلتوری بنابی دینه و با منسانه کن فروش را و تو جاری شی دیکه بیان گره تو بیان که تو با کلتور و اما ام همو بابتا کلتوری یعنی که بنابی دینه و به ما فروش را و تو زور جار لبر ویم کلتورانه کلتوری ام سردمانین و کلتوری ام قناغنی زور جار مصیبت و گرفت و درد سری یعنی ناو تعاره و زور جار ریگر بون لبردم اویا کومالگا کن پیش کون و زور جار قیران و کشان یعنی ناو تعاره و اگر سی گوزری ام بابتا بکید بونون لست سالی را بردو زور بابتا بون لقناغه که زور اگل زور بابتا کن بون مونه وک بابتی دینی قبول یان کردون و مناقشه که تل نگیر نگیر نبوا بلام هر او انسانانی که بون مونه لپنجا کن آمدن ده بون مناقشه او بابتا نبکن استکا خوان نگ آمدن مناقشه کن خوان دا کوفی کار و دا خوازی کارش یو بابتا نن که واتا وصیفه روشن بیره کن بریتی لوی که یعنی روبروی ام نک روبرو بون مونه معملشی سردمیانه لگل بابتی فرهنگ آبکن و بتوان تفاعل لگل هم فرهنگی اسلامی آبکن تفاعل کردن لگل بابتی فرهنگی اسلامی که یکی که تله خصلت کانی روشن بیل بیتیه لوی که معملش عقلانیانه لگل آبکن نک معملش تعبودیانه آخر معملش عقلانیانه و معملش تعبودیانه بو معنایی من هر چی لکتابی فلان کسایه همون قبوله من تسليمي أبم بون من اللي بروي من شافعي مذهبم يتر قبول مني هي زبابة تجدي كلا دروي مذهبي معي شافعية ولا فقها بهن رد بون من بعث بكريت من شافعي مذهبي معي شافعي هرشي وتوئيكم أنا ما عملت لي تعبد يعني والله ما عملت شيء عقلاني أنا ويا آية أم بابة إمام شافعي بون من أم فقه إمام شافعي أمان زشي بو أمان زكاني شون تحقيق كدو آية أمان زكاني لو سرد ما تحقيق كدو اللي رشا تحقيق يعني كأصلا آية أم رأي لبران بر رأي ما مكاني ترى وأصلا آية أم رأي لقل سواء لقل روح وجوهري شريعتها يك قريتها ويك ناقريتها أما ما عملت شيء عقلاني إشكالية تقلبيني أم توجه لقل زناني عيني هل بس اشتكى رجية يعني قالين زناني عيني ما بس منها موينيا بس وانا زاني هر ام عقلاني بونا يعني ام خوينا ونويان وايكر الوكا جاوازيكي زوري عن هبه لقل ما مستعاني عيني ابن خلدون الهينة شيء ابن خلدون قصية شيء مش طبيعي وش بس نظم لو كتم كاتشي شي بران ببرو عشان بيدي او كاتب لكم هنا عوا الله مش من الملانيك هب ولا بيني فقه يعني اهلي فقه فقيها كانوا أو يك يتري استعلام بين علين روشن بير يعني مثقفين أما الملانية اللي يبوها مش مثقفة كان دوايان كردولة فقيها كان ورن قصبه واقع بكن أم واقعك معنى هي ورن فتوه واقع كبدا لبلان بدأ فقيها كان دوايان كردو تيان واقعك هي بهن ولا يقول فقيها كان
يعني هميشه هسته كم زوري لزوره كان بابته وجودي هي غير يعني شارين وبشفافانه بيلين البته بوك جناب اشتا ماشت فدا ام بابته شي رجيه ما دقني ام مستعيني بس كبشكل مستعيني عيني اصلا لو بي بابته روشن بيل يعني وبشكل روشن بيل عيني باش كان بلا مقسك الاسئله ما بشكل وان كقناعات يعني وايه بابته كي فقهي هي فبيست واقعك هي مليم واقعا بقدين راميكين بو ام قرقا بو ام تيروانين فقيانه بدل هي ام بابته انا زور جاد لي رولبه نقله بيني ما مستعيني عيني وروشن بيلاني عيني يا كش دروسه كان لبس بيني ساحه اسلاميه ولا بيني خلق اسلاميه زور جار جير غرفت دروس اكاد هل وي بينين بون منا مثقفه كلاسي عالم مش انا كلاسي كردستان كاتك الراي شي جواستري هي وكاتك تيروانين لسربابتكيه لاني كامله تركم لاتي كان وكبت برهرش كردنو زور لزور كان قسل سر كردنو وكمل خلق بيت انا حافظك تدرس تواست كامله كمل قايا حبيت اما هميشه قبول يبكين خند نوی بعدی این، آخر خند نو کلاسیک، آخر خند تقلیدیه. قبول من به وقتی که لطیف زکان لناو تیزی زانستی عوضودی هست. اما يعني بابته كانت كي اما هم شباب بابته زانستي كان وبابته فكري كان كانت كنيار يعني هبو قشاء كان دوله من ابن قوله قوري ابن بو فكرتك اشتك برخنا لي قرتن قوري ابيات كانت كي اما دو فكري جواز معني بلان بارز قرتن لا اتجيت كان مناقشي زانستي ورز قرتن لا اتجيت مناقشي فكري انا وبان بابته انا كمان هم مش هردو فكرك قوري ابن بريا من قناعه مويا مناقشه زورت قوري بواي هتا وكو هم مثقفين ديني مسمى روشن بيري ديني هم مستاني يعني ناشر بناه لبردم برسيارة جولكان يكترى خويا دولة من تركن وولامي بهستر أمدبكن أما عصيتها إرا أجر بمرجع وتم برز قرتن ليكتري أم بابته وجودي هبي لكم الجا وبيت بابته كي جدلي ومناقشة حالتك هي كأم حالتنا تدرس أبليريا أويك لا يعني خند نويشان وك خند نوي سلطويانا توظيف بكريه توا خند نوي سلطويانا بطبيعية ما لهمش سلطة لبشلي سلطة وهي وجودي هي لبشتي سلطة وهيز وجودية واتا كرستي جوهري بريتي دا صلاة بريتي لهيز كرستي زانستي بريتي لبرهان ودليل واتا أم تيزا إتا تيزي روشن بيلا كان بيت يعني تيزي ما مستعيني أيني بيت تيزي تنانت خلق سكولارة كش بيت أم تيزانا كلناو كومالغايا وجوديان هي يعني بوب من مهشتنا ويخوين ناتشار بن هيز بكار بهنن هيزي جماوري بكار بهن هيزي فيسبوك بكار بهن هيزي ولوجانديني راي قشتي بكار بهن هيزي عاطفة قرائي بكار بهن هزي امبابتانا بكاربنن اما جيجي دوري عند خاته ولا بلقه دوري انا خاته ولا تدليل وبرهان واستدلال وكملك لو بابتاني كقرار للزان بابتي علميه امبابتانا وجود يعني هذا كما بدنيايه وهرتي الزيشان بيبون منقر روش ملي عيني لبشتي والسلطه سلطه وجودي بترا سلطي باري على سلطي عاطفه بدنيايه امجلا يعني خدمتي مناقشه كناكاد بدنيايه من قناعه مويه بشكل قرفتك دو ليره ودي هنا تعالى والبت امره هي زكاه زورت بلم لان خنا وتق لديكي دينا ووجودي هيا يعني هي بارسنجي هيز لخزمتي خندنا وتقليدي وبابكي دينا ووجودي هيا كأم أتواني أم هيزة توظيف كاتو متواني أم هيزة بكار بهن يتوا أويش بتايبتي لدو آراستا لآستا ظاهر قرائيكيا كهنا يجار بتايبتي او برزاني كنا يخوان ناوى سلفي زور در انبابتا توظيف اكنا وزور جر كاليقريان لسر كوي وجداني ديني خلقي ابيات واتناندو كسانش كملتزمين بو زورة تيروانين وملتزمين بو مدرسة وكونا جير التأثيرة دوهم يان لأخواننا وتقليد فقهي كي ديني وابيات كاتا كما مستعيش عيني لان كاتا كالروشن بيلق لسر بابتا رايش جوازي هي اما يعني اما اك ام حالتي تيادرو سبيل اما بابتا تازاني كاك خالي يوسف قرضاوي باز لزانايك كاتا البدناوي زانايك بيرشوتوك قالت زانايك بيربو وتيتي والله اخو من عمر بدم ببره ونماوا من عشان من رايك هي بنجاح سلام قناعات مبيله بنجاح على جرأتي لك بيها باشا طبيعي كاتك رايك يا اخوي والله صد صال خلقي تفتوان لو ما قرت صد صال يعني ها صال صد صال خلشي لبر امر اي دواي صد صال بيريان كردوا كان بابتا ام بابتا ام بابتا زور جوان بيكاويتي بون من نمونه زور لبابتي فقه اسلاميه غير بكورتي بس وكاتم نما زور باش نمونه زور لفقه اسلاميه او شتانيت ياب بون من ايما لخوين باي افرتا قناغ كبوا زوربي هم فقيها كان قناعه وابو خويني افردني ويخويني بيا واتاجر افرتي بكوجي تنجح حشت رصد حشترنيه بالقديم تنهاد دوزانا هبون ام قناعتي النبو لسردمي خويا ناوتي انا
كان أبو بكر أصنبوا لو كاتيا بيانو تونه لي شاز وتونها شازن يعني أمي أن قناعتي النبوة بو بعيبة بسريانوا استسيرك يزوبي زنان يمسر دمالا ولا خو رأيك أو صعب تلو هذا دقيق تلو زور تلقى الروحي شريعة عقوجت فمرجع رأي أواني بيشو هيج دليل كيش النبوة كواتا زور جر أمر رأيا رأيقر أبد لوي مناقشات علمي بيت أراوا وهذه مناقشة علمي لبرهان ودليل أبي أمون بيت وهذه عاطفة زور سفاز بو برستان سفاز جناب شتان امیدوارین که قصه باسکان و خدمتی کرده بکه هم ما مستعینی عینی بسپارانی باری شریعت و هم روشن بیرانی عینی همیان تکمیل و تواکاری کاری که انجام کرده بله کردستانه و من پیام آبش تکی ایجابیه که ام دستواجه زور برای پیاده راه و روشن بیری عینی لبروی که اما برکان من جان کرده تو امان عینی و امان نه عینی و امان باوردار و من نباورداره که او شتک پیش خدمتی به کلستان کرد و دوباره سپاس به برایش سپاس به برایش دکتر سلمان نادر نوسر و روشنبیر سپاس به ایوش هیوادارین که قصه باسکان من خدمتی به ایوی برایش خوشویس کرد و تا علقه یکی تری برنامه دیدگاه همو لایکتان بخواهی گرد اسپیرم خواهدتان لگم با بینینی ام برنامه و سردان برنامه کانی تری دیدگاه سردانی مال پاری فرمی کانالی آسمانی سپیدب کن www.spedadashtv.net